بەهار سڵاوت لێبێت، ئێستا ئێمە لە نەخۆشخانەی گشتی شارۆچکەی تەقتەقین، لێرە ژمارەیەک کارمەند کە ژمارەیان زیاتر لە 30 کارمەند دەبێت، ئەمانە سەر بە کۆمپانیایەکن، بەڵام لە ئێستادا دەستیان لە کارکردن هەڵگرتووە، لە نێو نەخۆشخانەکە هاتوونەتە دەرەوە بە هۆکاری ئەوەی نزیک بۆ پێنج تاوەکو شەش مانگە مووچە نەچۆتە باخەڵیان، ئەگەرچی ئیشیان کردووە، ئیشێکی زەحمەتیان هەیە و ئیشەکانیان جۆراوجۆرن، بەڵام بێ مووچەیی تاقەتی لێ بڕووین، بۆیە هاتوون دەستیان لە کارکردن هەڵگرتووە، هاتوونەتە ئێرە و ئەوان ناڕازین سەبارەت بەوەی کە بۆچی کۆمپانیایەک بۆ تاوەکو ئێستا ئەوەندە یان نزیکەی شەش مانگە مووچەکانیان پێ نەداوە، بۆیە ئەوان دەڵێن تاوەکو کۆمپانیاکە بۆ نمونە پارەکەیان پێ نەدا یاخود لانی کەم بەشێکیان پێ نەدا لەوانەیە وەکو پێویست یان کارەکە نەکەن یان نەچنەوە سەر کارەکانیان. من بەشێک لەو هاوڵاتیانە وەرەگرم کە لێرەن، تۆ وەکو هاوڵاتیەک ئێستا گرد بنەتەوە داواکاریتان چیە؟ قسەتان لەگەڵ کۆمپانیاکە کردووە؟ بەڵێ ئێمە وەک کۆمپانیای ڤێریکلین ماوەی پێنج مانگ زیاترە کە هیچ بڕە مووچەیەکمان وەرنەگرتووە. ئێمە چەندین جار لەگەڵ قایمقامی کۆیە قسەمان کردووە، جەنابی لێرە مۆبایلمان داوەتە دەستی، ڕەقەممان داوە پێی، قسەی لەگەڵی کردووە کە ماوەی هەفتەیەکی داوە پێی کە ئەو مووچەیە بدا، ئەگەر نەیدا ئەیخاتە لیستی ڕەشەوە. پێم وابێ لیستەکە نەک ڕەش ئێستا سپیتر و جوانتر بووە بۆی بۆی دەچێتە سەر هەر چۆنێ بێ. ئێمە لە گەورەترین کێشەی کەشمان ئەوەیە کە لە یەکی شەشی 2006ەوە هەتا یەکی شەشی 2018 هیچ پارەی زەمانێکمان نەدراوە یانی نەچووە ئێمە من 15 سارە لێرە داوام دەکەم ئەگەر پارەی دوو سارم لە زەمان بێ خۆمان چینێ پارەی دوو سار ئەوەش گەورەترین کێشەیە و ئێمە کە عملەمان هەیە هەتا ئێستا پارەی کرێ خانی نەداوە دوو منداڵی نەخۆشی هەیە یعنی ئەوانی تریش دایە گیان تو لە کەیەوە لێرە ئیشەکەی چەند مانگە موچەت وەرنەگرتووە ئەم بێ موچەیە چ کاریگەری لەسەر بژێوی ژیانت هەیە؟ وەڵای گەلێ لە مێژە گەلێ لە مێژە ئێمە لێرەین هیچمان بۆ حیساب نییە ئەوە چەند مانگە هیچمان وەرنەگرتووە هەیە کرێ خانی دەدا هەیە باوکم منداڵی نەخۆشی هەیە هەیە گەلی احتیاجە لە بازاڕ هیچی نادەنێ ئەی وەڵا هیچ بکەین دەسەلاتمان نییە ئێمەش ئێمەش فەقیر و داماوین لێرە. ئەدی ڕۆڵی حکومەت چییە بۆ ئەوەی کە بەڵێ بۆ خالید. کاریگەری لەسەر کۆمپانیاکە دروست بکات؟ وەڵاهی ئەو هەموو شتێکی پێ دەکرێ بۆی دەکرێ بەس وا کەس جوابمان ناداتەوە برا یەک بەشەر جوابمان ناداتەوە کەس نەماوە ئاگاداری نەکەینەوە ئێمە ئەرێ واللە کەس نەماوە ئاگاداری نەکەینەوە هیچشمان بۆ ناکرێ ئەوە چەند مانگە ئێمە پارەمان وەرنەگرتووە ئیشی خۆشمان بە تایبەتی هەموو کردووە هیچ ئیشێک نەماوە ئێمە نەیکەین ئەرێ واللە زۆر مەمنونی ئێم گۆشی. بەهرەوەی گوێبیستی بووی بەشێک لە کارمەندانە تاوەکو ئێستا گرت بوونەتەوە بۆی کە پێنج مانگە زیاتر مووچەکانیان وەرنەگرتووە و کاریگەری و لەسەر بژێوی ژیانیان هەیە ئەمانە بەشیان لەوانەیە بە ئۆتۆمبیلی کرێ بگرن تاوەکو دەگەن ئێرە لە ناو شارەوە بەڵام کە پێنج مانگ مووچەیان وەرنەگرتووە دیارە کاریگەری لەسەر ژیان و بژێویان هەیە.